سەرچاوەی دروستبوون و ژیانی سەرجەم زیندەوەرەکانە. سەروەتێکی سروشتی ڕسکاو و پەیدابووی چەندین کارلێک و گۆڕانی سروشتییە، کە بەردەوام لە پەرەسەندن و گۆڕاندایە. ئەم ڕەگەزە گرنگەی ژیان خاکە. خاک بریتییە لە تەنێکی زیندوو کە لە تێکەڵەی مادەی ئەندامی و کانزایی و ئاو و هەوا پێک دێت. بریتییە لە چینێکی فشەڵی ورد کە زۆربەی وشکانی سەر ڕووی زەوی دادەپۆشێ و ئەستووری لە چەند سانتیمەترێکەوە دەست پێ دەکات تا چەندین مەتر. خاک تەنێکە بەهۆی کارلێکی بەرگی بەردین و بەرگی گازی، بەرگی ژیان و بەرگی ئاوەوە بەردەوام لە پێشکەوتن و گەشەکردندایە. پڕۆفایلی خاک یان وێنەی لاڕووی خاک ئەو کەرتەیە کە تێیدا ئەو چینانە ڕوون دەکاتەوە کە خاکیان لێ پێکهاتووە، کە ئەستووری ئەم چینانە لە نێوان دوو بۆ پێنج مەتردایە، لە چەند چینێک پێکهاتووە کە بە شێوەیەکی سەرەکی سێ چینە. لە زۆربەی خاکەکاندا بوونیان هەیە. هەریەکە و بە پیتی جیاواز هێما دەکرێت. خاک لە ئەنجامی کۆمەڵێ فاکتەر دروست دەبێت کە شانبەشانی کەشکاری دەبێتە هۆی شکان و شیبوونەوەی تاوێرەکانی ڕووی زەوی کە بە تاوێری بنچینەیی ناسراون. دروستبوونی خاک لە تاوێری بنچینەییەوە بۆ خاکی ڕاستەقینە بە دوو قۆناغی جیاوازدا دەڕوات کە بریتییە لە قۆناغی وردبوون و هەڵوەشان و شیبوونەوە، پاشانیش قۆناغی دروستبوونی خاک. هۆکارەکانی دروستبوونی خاک دەگەڕێتەوە بۆ. کاری هاوبەش، ئاو و هەوا، تاوێرە بنچینەیەکان، بەرزی و نزمی، ئاوی ژێر زەوی و سیستەمی ڕێکردنی ئاو، چالاکیی بایۆلۆجی ڕووەک و گیانەوەران، کات، چالاکیی مرۆڤ. دەکرێ خاک جۆری جیاوازی خۆڵ لەخۆ بگرێت و داپۆشرابێت بە بەرد و لم، سەوزایی یان مادەی تر. جۆرەکانی خاک وەک، خاکی گڵی و قوڕی، خاکی لمی، خاکی لیتەیی، خاکی گەچی، خاکی خەڵوزی زۆنگاو. خاک سەرچاوەی ژیانە بۆ هەموو بوونەوەرە زیندووەکان. سەرچاوەی خاوەکان و مادەی خۆراکی ڕووەکەکانە. ئەگەر ئەم مادانەی ون کرد ئەوا ڕووەکەکان وشک دەبن و ناتوانن گەشە بکەن. هەروەها خاک وەک کۆگایەکی ئاو وایە بۆ ڕووەکەکان کە لە ڕێیەوە شێ و خواردنی پێویست وەردەگرن. خاک نیشتیمانی گیانەوەرانە، لەم نیشتیمانەدا زۆر جۆری کرم دەژین. هەروەها جاڵجاڵۆکە و مێروولە و هەندێک لە مشکەکان، ئەگەر خاک نەمێنێت ئەوا نیشتیمانی ئەوانیش نامێنێ. گیانەوەران لە ڕووەکەکانەوە وزە وەردەگرن، ئەگەر ڕووەکەکان نەتوانن مادەی خۆراکی لە خاکەوە وەربگرن، ئەوا گیانەوەرانیش ناتوانن مادەی خۆراکی لە ڕووەکەکانەوە وەربگرن. زۆرینەی چالاکیەکانی مرۆڤ لەسەر خاک ئەنجام دەدرێت، بە تایبەتیش ئەو خاکانەی گونجاون بۆ کشتوکاڵ و نیشتەجێبوون و پیشەسازی. لە ئەنجامی ئەم چالاکیە جۆربەجۆرانەی مرۆڤ، خاک ڕووبەڕووی پیسبوون و لەناوچوون دەبێتەوە، هەر بۆیە پێویستە کار بکرێت بۆ سنووردانانی چالاکیەکانی مرۆڤ و خاک بپارێزرێت.